چالاکیەکانی هەفتەی بەرەنگابوونەوەی توندوتیژی دژ بافرەتان لە ناوچە جیاجیەکانی دەڤەری گەرمیان بەردەوامی هەیە و لەو چوارچێوەشدا لقی گەرمیانی کۆمەڵەی ئافرەتانی کوردستان لەسەر یاسای ژمارە 8 ساڵی 2011 پارلەمانی کوردستان کە بە یاسای توندوتیژی دژ بە خێزانی ناسراوە کۆڕێکی بۆ پارێزەرێکی دەڤەری گەرمیان ساز کرد. فرتانی کورسان لقی گەرمیان ئێوارە کۆڕێک بۆ بەڕێز پارێزەر کاوەلەتیف ساز بکەین کە یاساکە لە ساڵی 2011 لە ژمارە 8 دەرچووە بۆ بەرەنگاربوونەوەی توندوتیژی دژ بە خێزان. چالاکوانانی بواری ئافرەتان و ئافرەتانی ڕاگەیاندکار لەوە نیگەرانن کە یاسای ژمارە 8 توندوتیژی خێزانی کە لە پەرلەمانی کوردستان دەرچوێنراوە لە هەرێمی کوردستان وەکو خۆی جێبەجێ ناکرێ. هاوکات پارێزەر کاوەڵەتیف باسی ئەو لەمپەرانەی کرد کاتونەتە پێش ئەو یاسایە. بەڵێ، ئێمە وەکو ئافرەتانی ژنانی گەرمیان لە گەرمیانە وەکو بەپێی ئەو یاسایی کە یاسای ژمارە 8 لە 2011 دەرچووە بە توندوتیژی ئافرەتان کە دەرچووە بۆ ئافرەتان، ئەو ئافرەتان هوشیار بوونەتەوە بەپێی ئەو یاسایە، بەس بەداخەوە ئەو ئافرەت هێشتا هەر کۆیلەیە و لە چوارچێوەی ئەو سیستەمایە دەسەڵاتدارانی هوشیار نابنەوە، نایەڵن ئافرەتان هوشیار بنەوە و داوای مافەکانی خۆیان بکەن. زیاتر لە خێزان لە کۆمەڵگا بۆ دەسەڵات. ڕقەم گرنگ نییە ئایا چەندێت توندوتیژی کراویان نەکراوە. ئەوە گرنگە چۆنەتی گەیاندنی ئەم یاسایە بە خەڵک، چۆنەتی گەیاندنی ئەم یاسایە بە تاکەکانی ناو کۆمەڵگا. ئایا ئەم یاسایە بە تەواوەتی جێبەجێ دەکرێت؟ ئەگەر جێبەجێ دەکرێت بۆ توندوتیژی هەیە، ئەگەر توندوتیژی ئەڵن نیەوە بە کەمی کردووە، ئەی بوو هەتا ئێستا کەس نییە بتوانێت ڕای خۆی بە تەواوەتی دەرببڕێەوە بۆ ئەوی بتوانێت بە شێوازێک لە شێوازەکان بە ئازیادانە ئەو ڕای هەیەتی دەری ببڕێ. ناڵێم هیچ نەکراوە، بەڵام کراوە، بەڵام ئەوەی لە تموحی ڕۆژنامەنووسان و چالاکەوان و ژنانی چالاکەوان نییە. بەڕاستی ئەوەی کە ئێستا باس کرا لێرە نخبەیەکی کەم بوو لە یاساکە. لەمپەرەکانی بەردەم ئەم یاسایە ئەوەیە کە لە هەموو شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان ئەو دادگایەی کە بەپێی یاساکە پێویستە دادگای بگرێت و دادگایە نەکراوەتەوە، ئەمە یەکێکە لەو لەمپەرانەی کە وەکو خۆی جێبەجێ ناکرێت. دووەم، هوشیاری یاسایی لەلایەن هاوڵاتیان و هەندێک جار لەلایەن بگرە دادوەرەکانیشەوە یان لەلایەن لێکۆڵێرەکانیشەوە بە پێی پێویست بەم یاسایە ئاشنا نەکراون و کۆمەڵ لە لەمپەڕی تریشەیە ئەواکە کە ئەم یاسایە وەکو خۆی جێبەجێ نەکرێت. هەندێکیان لە کاتی تەطبیقاتە یا بۆ نمونە لیژنەی ئاشتەوایی کە لیژنەیەکە دانراوە بۆ ئەوەی ئاشتەوایی لە نێوان ئەو خێزانانەی بکە کە توندوتیژی تیایاندار ڕوئەدا، ڕەنگە بە پێی پێویست شوێن و کاتی باشیان بۆ تەرخان نەکرابێ. ئەمانە ئەو هۆکارانن یان ئەو لەپەڕانن کە لەبەردەم یاساکە جێبەجێی یاساکەن. ساڵانە لە هەرێمی کوردستان لە کۆتایی مانگی 11دا چالاکی جۆربەجۆر لە هەفتەی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژ بە خێزانی ئەنجام دەدرێت. بەڵام ئەوەی جێگەی سرنجە تا ئێستا ئەو توندوتیژیانی کە بەرامبەر بە نیوەی کۆمەڵ ئافرەتان ئەنجامەدرێ بنەبڕ نەکراوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.